ئەورو وەکو 25 یانزدە 25 نۆڤەمبەر کە ڕۆژێکی جیهانیە بۆ بەرانگبووبوونەوەی توندوتیژی دژبە ژنان، ڕێکخراوی ئازادی خوازی ژنانی کوردستان ڕژا کەستاوە بە سازدانی ئەم سمینارە لە کەلار، یعنی بۆ هەموو گەرمیان. ئەم سمینارە لەلایەن بەڕێز نەسرین عەبدوڵا فەرمانداری گشتی یەپەژە لە ڕۆژاوای کوردستان بەڕێوە دەچیت. بەڵێ، تەوەری سمینارەکە لەبەر ئەو هەڤاڵانی کە لە ڕۆژئاوا حەزیان لێیە ئەو تەجروبەی کە خۆیان هەیانە و لە پاراستن، لە خۆ پاراستن و لە پاراستنی ئەو پارچەی کوردستان بۆ ئەم پارچەی کوردستان بڵێن، باشووری کوردستان وکو خۆمان ئەزانین هیچتا ئێمە لە ینی مەترسی داین، هیچتا شەڕی داعشمان ینی بەڕێ نەکردی، هیچتا مەمثلەن لە لای مەخمور و لای مووسڵ و لە لای عێرە گەرمیان مەسن وەکو خانەقین و جەلە و لاو ئەو ناوە وەکو کەرکک و داقوق ئەو ناوە هیچتا مایە بگرێ ئیسە مەترسی یەکتریش هاتە سەرمان، ئەویش حەجدی شەعبیە، بەناو حەجدی شەعبی، ینی ئەتوانین بڵێن کورد حتا وەکو هەواڵ نسنینیش بەحسی کرد ئەگە سیستەمی خۆپارستن لە هەموو جێکی کوردستان بڕێوە نەچی، کوردستان هەموو دەم لە مەترسیدا بیت.